سەیری دیمەنەکەم کرد، لافاوەکە زۆر بە خوڕە هات. وتم خوایە گیان لە دیمەنی مناوە بزانی قیامەتە. ئەم ئاوا شەپۆلێدا لێڵ تووڕە هات هەڵنجی یانی چۆن بە یەکێک ئەڵێی هێت بۆ گیانت عەسەبیە، زۆر عەسەبی بوو بەرامبەرمان. یانی سپاس بۆ خوا کە بینیتم زۆر بێ تاقەت بووم، دیمەنەکەی زۆر عەزیەتی دا. یانی شوێنەکەی ئەوە نەبوو ئاوێ زۆر بوو، گیان سوشتەمە بر بۆ خوای گەورە. شایەد ماوە بەردەوام سڵاواتم لێدا، بەردەوام سڵاواتم خوایە خۆت بی بە هانامانەوە، ژینا شارەکە خاپوور بوو. وتم کۆتاییمانە لە چەمچەماڵە، یانی ئەو ئاوە زۆر بە شتە دەهاتە خوارەوە خەڵکە. ئەو هەموو مناڵە لە مەکتەبا بوو، یا ئەڵڵا خوایە ئەو هەموو خەڵکە لە ناو ئاوەیە، وتم خوایە خەڵکی چەمچەماڵ و شۆڕش و تەشی بپارێزی لە ژێر ئەم لافاوەیە، بەزیتی کارەسات بوو. بووی لە ناو دیمەنەکە بوون، من نیوەڕۆ لە دایرەی شارەوانی چەمچەماڵ بووم کە دەرس و بارانەکە سەرعی گری، دەچووینەوە بۆ ماڵەوە، هیچم لە بەرانە بوو، هێلێکێک و تەواو لە بار شۆفڵەکەمان خستە دەرەوە، هەرچۆنێ خەڵکی ئارام فریاکەوە هەموو چی بکەم، ڕێگە ڕۆکان گۆڕا و هەر هەموو شەقامەکانی چەمچەماڵا ڕۆژی ناگەشتە سەیارەکەت، ناگەشتیتە شۆفڵەکان دەریکی، هەموو مەکایەنەکانمان حەسر بوو. ئێمە پێشتر ئامادەکاریمان نەکردبوو، هیچ بەرنامەیەکی ئەومان نەبوو، بچم بۆ قەبرستان حەفارەکەیانمەوە، یعنی قەناعەت کە لەو لەحزەیە نەمتوانی بچم حەفارەکە بێنم، بەرنامە بوو لەگەڵ کە حاجی بەختیار بچم حەفارەکە بێنم، نەمتوانی بچم حەفارەکە بێنمەوە، یعنی ڕووداوەکە زۆر شدەتی بوو. دوایەوە کە ڕۆشتمەوە دیمەنم بینی و تر تا بەیانی خەریک بووین. بەس یەکێ لەو ماڵانەمان لە چەمچەماڵ دوو ماڵ خوا ئافریقا ئەخلی خوا لێیان خۆش بێ، قژیان وەر پەپولەی باش بوو. یەکێ لەو خوشکانەمان سێ سوارێکیان لە ماڵەوە بەخشراو بوون، ئەو بەخشراوەکە لە ماڵەوە خنکا، وەڵڵاهی زۆر ناخۆشە بێ دەسەڵات بی و توانایەوە دەبێ بە دەرەجەکەیان سەرکەوی، خۆش وەک ئەو خەڵکە خۆت ڕزگارە، هاتی هەمووی خۆی ڕزگار کرد، بەس ئەو خۆی ڕزگار نەکرد. ئەهلی چەمچەماڵتان بینی؟ وەرە ڤیدۆیەکم بێمێنە کەسێک ناشکور بووبێ، یەک شت لە ماڵیا نەماوە، حەتا پۆشاکەکەی بەری خۆی ئەبێ لە دوای ئەوە فڕێ دا خەڵک پۆشاکی داوە پێیان، پۆشاکەکەی بەری خۆشیان. کەسێکت بینی کەوا شوکرانە بژێرەکەی بگۆڕێ بە کوفرانە بژێر؟ کەسێکت بینی قسەیەکی خراپ بەدەمیا بێ؟ پیرێژنە بینی، کورە گەنجە بینی، گەنج هەمووی سەبرە، هەمووی سوپاس خواکە. دڵنیا بە فإن مع العسر یسرا. دەی مادام ئاوا شاکری، دڵنیا بە خوای پەروەردگار سەرت بەرزەکا و تۆڵەت بۆ ئەکاتەوە، تەعویزت بۆ ئەکاتەوە. ئەوە خوایە عەبدی خۆی بە ضایع نادا و بە فیڕۆ نادا ئەگەر شاکر بێ و سابر بێ. یەعنی هیچ شتێک هیچی نەما، هیچ. دەبینی هەر ئەڵێ سوپاس بۆ خوا، هەمووی ئەمە هەدەیەکە لەلایەن خواوە، هیچ ناڵێین، بەس نییە نەفسەکان هەنێکی ماوە، ئیتر هەر سوبحان سەیرەکەی تۆ لە خۆتەوە تۆزە دڵدار بێت، تۆ لێرەوە خەریکە خەفەت ئەزیەت تەدا بەڕاستی، بەڵام دەبینی گوێ لەم ڤیدیۆیانەش ئەگری خەڵک چەندە شاکرە زانی خوایان هەیە، بە تەنها نین، خوایان لەگەڵە. خوا فەرمێ، ولنبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین. خوایە بزانم کێ دەر کێ سابرە کێ ئەهلی ئیمانە ئەوێ بۆی دەرکەوێ بۆ خۆی نا بۆ ئەو خەڵکە. ئازیزەکانم خوا تاقیمان ئەکاتەوە بە ترس بە برسێتی، بە نەمانی ماڵ، مناڵ، خزم، کەسوکار و بەربوومەکان، بۆ بۆی وبشر الصابرین، بۆی مژدە بدا بە کەسە ئارامگرەکان، ئەوە مژدە چاوەڕێتە مادام سەبرت کرد. بڕۆ شتێ بڕێ ئەوانە وەستان کۆڵانانەوە. بەزایت سیارە سپێکەوە نایەڵم بڕۆی گیراوە بۆ سەر لەو بینە بیکە پشتەوەی هینەوە مەگەری گوزانە کوێ ئەمە لێ ڕێگرم ئەوە تا ئەو بە قایم قامەتی لێ ڕێگرم تاهێرە دەرەجەیەک وەلای بخۆرە پیشە سیارە سەردەوە بێ عەیب کوژانی و عەیبی نییە کاکە زۆر زۆر سپاس. ئێمە هەمووی حەیواندار و ئاژەڵدار و ئەوانە. سەرێک شتا ڕوا دیار نییە.